او تاوانشیان ایدانه کرد هر وقت ملبندی کرکوکی اشیاتی نشتیمانی کلوستان بیانامه ایشی بلاو کرده و تیده هاتوا امرو بسو حو سال بسر مرگساتی ایشی میابران کردنی شاری حالا جاب دا تیه پارید که درندانترین تاوان بود لدجه مروفایتی انجام درام رجمی بعثی لناوچو تنها لبر کربونیان لرهی بکاریانانی گازی جهراوی زیاتر لپیان چزار جنو پیاو منالو گنزی شهید کرد لبشه شیدی که بیانامه کجا هاتوا امرو که یادی او مرگسات دکینه و یزکانی پیش مرگو گریلا باو پر ریوره برزی و روبر روی تیروریستان و دجمنانی کردبنو و رجانش لکرکوکو نوچکانی دی که سرکوتنی گوره تو مردکن مناوی ملبندی دوی کرکوکو و سری غیز و نوازش با جانی پاکی شهیدانی هلبجو شهیدانی شری دجم تیروریستانی داعش دانوینین بلینیش دو پا دکینو و کمیشا سینگمان قلغان بید با پرسنی خیشی پیروزی کردوسان و هر جیس رگا بوانده این کارساتی هوشوی هلبجا دوباره ببیتوا کرکوچیەکان بەسەرجەم چین و کارمەندانی شارەوانی و فەرمانگەکانی تەندروستی و ئاوەڕۆ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی چەند ساتێک بە بێدەنگی بۆ جیانی پاکی قوربانیانی هەڵەبجەی شەهید ڕاوەستان هاوکات لەڕێی چەند چالاکیەکیشەوە دڕندەی ئەو تاوانە خرایەڕوو لە بیرەوەری 27 ساڵەی کیمیابارانکردنی شاری هەڵەبجەدا سەرجەم چین و توێژەکانی کەرکووک بجلی رشو رخصاری پر حزنوا با روحی برزفری 5000 هاولاتی هلبجا با چند سات یک ببی دنجیو ببی جولا راوستان لا چارچوی اور رسمانی لا بیروری 27 سالی چی مبران کرنی هلبجا دا لکرکوک رخران کارمندانی فرمانگی شاروانی کرکوک با وستانی چند سات یک ببی دنجیو بپوشینی جلی رش او روجیان برز را گرد اما همو سال الام روجی او شاروانی هلا سین بیاد کردن و یو کارساتا که پیش 27 ام روش وکو سالانی را بودو ام رو 27 سال بسر او کارساتی اتیا فر بیا لم کاتیا که امه وستاین با جانی پاکی و شهیدانا براسی روجانا من بیر کرد و او کارساتا گوریا با وجود چکه که همو دلائن همو عالم و قدغه کرا و کلم شار خوشویست درا 5000 کس با ماوی چند چکساتێک ژیانیان لەدەستدا و چەندەها بریند هەزاران برینداریشە ئێمە وەکو ئەبیسین و ئاگامان لێ تا ئێستاکە چەندەها بریندار هەیە عیلاجیان بۆ نەکراوە یادی 27 ساڵی کیمیابارانی هەڵەبجا سڵاو لە ڕوحی پاکی 5000 پەپولەی بێتاوان ئەکەم و لەم ڕۆژە پشکۆیەدا سڵاو لە براکانی پێشمەرگەمان دەکەم لە سەنگەرەکانی بەرگریکردنی خاکی کوردستان و کەرکووکدا هەر لە چوارچەوەی مەراسیمەکانی بەرز ڕاگرتنی ڕۆژی کیمیابارانکردنی شاری هەڵەبجەی شەهید کارمەندانی کۆمپانیای غازی باکوور ڕێوەڕسمێکی ماتەم ئامێزیان ڕێکخست لەم ڕۆژەدا زیاتر لە 5000 کەس بوونە قوربانی جگە لە بریندارەکانی کە 10000 کەس تێپەڕی ئەمڕۆ توانیمان مراسیمێک ساز بکەین لە کۆمپانیای غازی باکوور کە ئێمەش وەکو فەوجی پۆلیسی غازی باکوور بەشداریمان کرد لەگەڵ برایانمان لە کارمەندانی کۆمپانیا لەم گرتبوونەوەیە هەموو فەرمانبەرانی کۆمپانیای غازی باکوور بەشداریان کرد بە برا عەرەب و تورکمان و کوردەکانەوە و چینەکانی کەش ئاسووری و مەسیحی و هەموو کەسێ بەشداری کرد لەمەیە ئەمە بەخۆی ئەو ئاگەیەنێ کە هەموو خەڵکی کەرکووک و هەموو خەڵکی کوردستان ئەهەمیەت و تەئسیری ئەو کارەساتە نالەبارەی کە ڕژێمی بەعس کردی بەسەر هەڵەبجەیە کاردانەوەیشی هەیە لای هەموو کەسێک هەموو خەڵکی عێراقی بە شەرەف هاوکاتو لە بیرەوەری 27 ساڵی کیمیابارانکردنی شاری هەڵەبجەدا هەر یەکە لە فەرمانگەکانی تەندروستی و ئاوەڕۆ و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کەرکووک بە چەندین چالاکی ماتەم ئامێز یادەکەیان بەرز ڕاگرت هەڵەبجا یەکێکە لە برینە قوڵەکانی سەرجەستەی نیشتیمان و دڵی هەر تاچێکی کورد بۆ یەکاتێک دەگاتە ئەو یادە شومە کوردستانیان لە هەر شوێنێک بن بە حوزنەوە ئەو ڕۆژە تێپەڕ دەکەن
دریا کامران، کانالی آسمانی کرکوک. لیادی مرگساتی چیمیا بران کردنی شاری هلبجه للاین رجمی بعثی لناوچو هاوشوی شارو شارو